لە تەوەری دووەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا بڕگەی تەندروستیمان بۆ ئامادە کردووە باس لە گۆڕینی جومگەی حەوز دەکەین باس لە ئازارەکانی جومگەی حەوز دەکەین باس لە هۆکارەکان و نیشانەکان و بەگشتی ئەو چارەسەریانە چین کە پێویستە بکرێت لە هەمان کاتدا بەپێی تەمەنەکان دەگۆڕێت ئێمە بۆ گفتوگۆی زیاتر وردەکاری ئەم بابەتە بە میوانداری دکتۆر بڵند گۆران تاڵەبانی پسپۆڕی چارەسەری ئازاری درێژخایەن بەخێر بێی دکتۆر بەیانی باش. سپاس. لەسەرتایە با بزانین ئازاری جومگەی حەوز چیە و لە چیدا خۆی دەبینێتەوە؟ ئازاری جومگەی حەوز وەکو جومگەی حەوز وەکو هەموو جومگەکانی تر تووشی ئازار دەبێت یاخۆ تووشی نەخۆشی دەبێت ئەگەر بێت ئێمە پۆڵێنی ئەو نەخۆشیانە بکەین کە تووشی جومگەی حەوزە بنەتوانین بڵین نەخۆشی سەوفانی ئەژنۆ یاخود ئەوەی کە لەناو خەڵکا باوە سەوفانی ئەژنۆ هەمان کات تووشی حەوزە بێت ئەمە لە مرۆڤەکانە کە تووشە بن 7.4 لە کۆی دانیشتوانی سەر زەوی تووشی هەوکردنی جومگەی حەوزە بن بەڵام ڕێژەی تووشبوونی ئافرەتان لە پیاوان زۆرترە لە ئەم نەخۆشیە بێگومان ئێمە تووشی نەخۆشی ڕۆماتیزممان هەیە کە تووشی حەوزەی جومگە بێت ئێمەی نەخۆشی داخورانمان ئەبێت کە حاڵەتێکی تایبەتیە بەهۆی کەم کەم خوێن ڕۆشتن بۆ ئێسکی حەوز تووشە بێت نەخۆشی نەخۆشە شێرپەنجەیەکان لەوانەیە دووبارە بچن بۆ حەوز و ئازار دروستکەن زۆرجار ئازار هەیە لە هۆکارەکەی لە فەقەراتی پشتەوە دابەزێ بۆ ناوچەی حەوز کەواتە ئازاری حەوز تەنها هی حەوز خۆی نییە لەوانەیە هەنێک جار لە ناوچەی پشتەوە دابەزێت و نەخۆشەکە لە حەوزا هەستی پێ بکات. باشە باشە دکتۆر کاوتە دەمەوێت پرسیاری ئەوە بکەم سەرەتا کە جیاوازی جومگەی حەوز هیچ جیاوازیەکی هەیە لەگەڵ جومگەکانی تری لەشماندا؟ بەڵێ ئێمە جومگەکانی لەش بەپێی پێکهاتەکانیان جیاوازیان هەیە و دەگۆڕێت جومگەی حەوز دەتوانین بڵێین پێکهاتەی جومگەکە ڕێگە بە جوڵەکە ئەدا بە چەند ئاڕاستەیەکی تایبەتی وەکو وەکو جومگەی شان ڕێگە بە هەموو جوڵەکان نادا وەکو ئێمە بۆ نمونە توانین قۆڵمان بە هەموو ئاراستەکان بسوڕینەوە بەڵام کاتە ناتوانین حەوزمان ئەو جوڵەی پێ بکەین لەبەرئەوەی پێکهاتەی پێکهاتەی بە شێوەی تۆپی حەوز کە لە ناو ئێسکێکە بەم شێوەی خۆی ڕاگرتووە ڕێگەی پێیە بە چەند پلەیەکی تایبەتی لەباری کردنەوە لەباری جوڵە بۆ پێشەوە لەباری جوڵە بۆ دواوە کاتە پێکهاتەی جومگەی حەوز بێگومان جیاوازە بنە پێکهاتەی جومگەی ئانیشکمانێت تەنها ڕێگە بۆ پێشەوە بۆ دواوە ئەیات بۆ جوڵە بۆ ئەملا بۆ ئەولا نایەت کاتە پێکهاتەی جومگەکانی لەشی ئێمە دەگۆڕێت باشە بەپێی ئەو پێکهاتە جۆری نەخۆشیەکەش دەگۆڕێت کە تووشی ئەو جومگەیە دەبێتەوە یاخود چی جیاوازیەکی هەیە؟ ئەو جومگانەی کە زۆرترین جوڵەی تیابێ زیاتر تووشی نەخۆشی ئەبێت بۆ نمونە ئەو جومگەی حەوز کە ڕێگە بە جوڵەیەکی زۆر ئەیات لە هەمان کاتدا کە load یاخود قورسایی لەشی لەسەرە زیاتر معڕەزە بۆی تووشی ئەوە ببێت چونکە لەبەرەوەی load ی جسم و کێشی لەش زۆر ئەکەوێتە سەر ناوچەی حەوز لەگەڵ ناوچەی ئەژنۆ بۆیە ئەم دوو جومگەیە زۆرترین کات تووشی نەخۆشی و تووشی ئازارە بن لە مرۆڤەکانە بە پێچەوانەوە جومگەی شان زۆرترین جوڵەی تیایە بەڵام لەبەرئەوەی load و زەختی زۆر لەسەر نییە کەمتر ئازار دروست دەکات وەک لە نەخۆشەکانە لەبەرئەوە بێگومان پێکهاتەکەی دەوری هەیە و چۆنێتی activity دەوری هەیە و چۆنێتی پەستان یاخود زەخت لەسەر ئەو جومگەی حەوزە دەوری هەیە بۆ جۆری ئازارەکە. لە قسەکانی ئێستادا باست لە هەبوونی پەستان کە لەسەر ئەو جومگەیەدا لە قسەکانی پێشووترشدا ئاماژەت بۆ کرد کە دەکرێت ئازاری پشت و بڕبڕەی پشت پەل بهاوێژێت بۆی کە ئازاری جومگەی حەوزدا دروست بێت ئەی هیچ هۆکارێکی تر هەیە کە ئەویش بە هەمان شێوە پشکی تەواو contact ی تەواوی هەبێت بە ئازارەکانی جومگەی حەوز؟ وەک وتمان ئێمە ئەبێ ئەبێ ئازارەکان کە لە ناوچەی حەوزا باسێکین ئەبێ جیای بکەینەوە مەبەستمان ئازاری جومگەی حەوزە یا ئازارمان ئەم ناوچەیە بە تایبەتی ئەگەر جومگەی حەوزەکە بە تایبەتی وەرگین باسی کۆمەڵی نەخۆشیمان کرد وەکو نەخۆشی سەوفان نەخۆشی ڕۆماتیزم نەخۆشی داخورانی ئێسک بەهۆی کەمی خوێن بۆ ڕۆشتنەوە، نەخۆشی شێرپەنجەیەکان کە تووشی جومگەی حەوزە بن. ئەمە بە تایبەتە بە جومگەی حەوز، بەڵام لە هەمان کاتە ئێمە جۆرێ کۆمەڵێ ئازاری ترمان هەیە لە ناوچەی حەوزە کە هەمان ئازارەکان لەوێ هەستی پێکرێ بەڵام هۆکارەکەی جومگەی حەوز نییە. بۆ نموونە ئێمە لە لە ئافرەتانە حاڵەتی تایبەتیمان هەیە کە بەهۆی کێشەیان هەیە لە ناوچەی ڕەحم یاخود لە ناوچەی میزەڵان بەڵام ئازارەکە لە حەوزا هەست پێکرد. بۆ نمونە زۆر جار لەوانەیە نەخۆشمان هەیە کە تووشی کیسی هێلکەدان بووە لە ئافرەتانە ئازارێک لە حەوزە هەست پێ ئەکا بەڵام هۆکارەکە جومگەی حەوزەکە نییە بەڵکو ئازارەکە لەویا دەرکەوتووە نەخۆشی ترمان هەیە تووشی پەستان یاخود گیران بووە لە دەمارێکە کە لە مەنتیقەی سەرەوەی ورگەوە دابەزێ بۆ خوارەوە بەڵام لە ناوچەی حەوزە هەست بە ئازارەکە نەخۆشی ترمان هەیە کە تووشی. بۆ نمونە ئینزیلاقی فەقەرات بۆ ئازارەکە لە ناوچەی حەوزا هەست پێکە بەڵام هۆکارەکە لەسەر پێڵەن referred pain واتە ئازارەکە لە شوێنێکی ترۆ پێڵەن ئازاری گواستراوە بە کوردی واتە گرنگە بزانین جومگەی حەوزەکە یان ئازارەکە لە شوێنێکی ترەوە هاتووە ئەبێ ئەو دوانە جیا بکرێت بەڵام هەردووکیان لە هەمان شوێنە هەست پێکرێت بەڵام ئەو کاتە بە پشکنینی تاقیگەیی یاخود بە تیشکیان بەوانە یاخود بە پشکنینی سەریری دیاریەکرێت کە ئەمە کام جۆر ئازارە. باشە دکتۆر دیارە جومگەی حەوز هاوشێوەی جومگەکانی دیکە ڕێگە بە چەند جوڵەیەک دەدا وەک خۆش ئاماژەت پێکرد دیارترین یاخود باوترین ئەو جوڵە هەڵانە چییە کەوا دەکات تووشی ئازار ببیت یاخود تووشی پێکان ببیت لەم جومگەیەدا؟ ئەو جوڵە ئەو جوڵە هەڵانە کە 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 لەوانەیە ڕوو بدات کە کە زەخت یاخود پەستان بخاتە سەر جومگەی حەوزەکە و ئازاری بات بریتە لە پێڵەن out stretching واتە جوڵە لە زیاد لە حەدی خۆی بۆ نمونە ئەم ئەم جومگەیە حەدی کرانەوەی جوڵەی نەوە پلەیە ئەگەر هاتوو لە نەوە پلە زیاتر لە حەدی خۆی بۆ نمونە بکرێتەوە ئەو کاتە حاڵەتێک لاونێ دروستکا پێڵم labrum injury واتە labrum پێکهاتەیەکی کڕکڕاگەیە لە بەشی ناوەوەی جوڵەی لە ناوەوەی جومگەی حەوزایە گەر هاتوو زیا لە حەد بکرێتەوە ئەو تۆپە لە ناو شوێنەکە بسوڕێتەوە ئیحتیمالە دڕاویەک یاخو بریناریەک لە جومگەی حەوزا دروست کە دوای ئەم ئازارە ئازارێکی درێژخایەن دروست دەکات کەواتە ئەمە زۆر زۆر گرنگە کە یەکێک لە جوڵە غەڵەتەکان over stretching یاخود out stretching ەتە لە لە مەودای ڕێگە پێدراوی خۆی زیاتر بێت هەنێ جار ئەمان لەوانەیە بەهۆی کەوتنەوە ڕووبا کەسێک ئەکەوێت بۆ نمونە ئەڵێ دکتۆر کەوتوم قاچم زۆر کراوەتەوە لە کاتی کەوتنەکە بۆیە ئازارم لێ بۆ دروست بوو ئەنی هەنێک جاریش نا کەسەکە بوونە وەرزشەوانێکە یانەوەیە کە بەڵام گرنگی بەوە نایەت کە ئەوەیە زیا لە حەدی خۆی بۆ ئازیەتی جومگەکەی ئەیا ئازاری بۆ دروست دەکات کەواتە زۆر گرنگە ڕەچای ئەوە بکرێت کە لە ئاستی ڕێگەپێدراوی خۆیان بێت. بەڵێ دەکرێت کە گرفتی جومگەی حەوزدا بەشێکی زگماگی هەبێت واتە منداڵ لە کاتەوەی کە لە سکی دایکیدا بە هەڵە شازی جوڵاندنی لە ناو سکی دایکیدا خود دانیشتنی لە ناو سکی دایکیدا بەشێکی زگماکی کە لە دایک دەبێت لەگەڵیدا بەردەوام بێت. ئەوە ناگەڕێتەوە بۆ جوڵەی هەڵە لە ناو سکی دایکا ئەتوانین بڵێین ئەگەڕێتەوە بۆ پێکهاتەی ئێسکی حەوز واتە ئێمە حاڵەتێکمان هەیە کە کە لە مناڵانا زۆرە ئەویش ناوە باوەکەی ئەوەیە کە پێڵەن حەوزی دەرچووە لە مناڵانا زۆر باوە و زۆر ئەناسرێتەوە ئەم حاڵەتە بێگومان ئەمە لە مناڵی کچا زۆرتر لە مناڵی کوڕ لە مناڵی کوڕە حاڵەتێکی ترمان هەیە کە ئەویش سەری ئێسکەکە دروست نابێ بەهۆی کە خوێنی کەم بۆ ڕوات ئەم حاڵەتە لە بیدایەتەوە ئەمیش چەند پلەیەکی هەیە و چەند جۆرێکی هەیە بەپێی قۆناغ بە قۆناغ قۆناغ یەک و دوو سێ و چوار کە هی نەکرێت بەڵام خۆشبەختانە گەر زوو پێی بزانرێت زۆربەی زۆریان تەنها لە ڕێی بەکارهێنانی دوو دایبی یاخود بەکارهێنانی جۆرە قایشێکی تایبەت یانە حاڵە دەگاتەوەی کە گەچیان بۆ تێبگرین ئەو ئێسکە لەبەروی مناڵ ئێسکی حەوزی نەرمە زۆربەی زۆری کاتەکان چاکە بنەوە و پێویست بە نەشتەرگەری ناکات لە ڕێژێکی زۆر زۆر کەمیان نەبێت کەواتە پێویست لەوانەیە پێویست بە نەشتەرگەری بکات بۆ ڕێککردنەوەی ئەو ئێسکە ئەمە گرنگە بۆ دایکان کە لە بیدایەتا مناڵەکانیان نەگۆڕن یاخود کە پاکێکەنەوە دیقەتی ئەم دوو خەتە بن لە بەینی ڕانیانایە عادەتەن هەموو مناڵێک ئینسانی گەورەش عادەتەن ئێمە دوو خەت هەیە پێڵەن groin line ئەبێ زۆر کاتێک کە پاکیان نەکەنەوە دیقەتیەوە بن زۆر جار ئەم مناڵانە بۆیە پێزانرێت کە خەتێکیان لە خەتێکیان بەرزترە واتە لایەکیان دروست نەبوو لاکەیان لایەکیان بەرز دەبێت لایەکیان نزم بێت لەبەرئەوە زۆر گرنگە دایکان دیقەتی ئەمە بن چونکە زۆر جار جاری وا هەیە لە کاتێکە کە مناڵەکە پێ ئەگرێ یاخود مەرحەلەیەکی درەنگا پێ زانێت تۆزە زەحمەتتر چارەسەرەکرێ وەک لەوەی کە لە بیدایەتەوە پێی بزانرێ ئاسانتر چارەسەرەکرێ و ڕێگاکانی زووتریش ئەکەوێتەوە سەر پێی خۆی و زووتریش پێ ئەگرێ. باشە دکتۆر لە قسەکاندا زۆر ئاماژەت بۆ کرد کە خانمان زیاتر تووشی ئەم حاڵەتە دەبن و تووشی ئازاری جومگەی حەوز دەبن. دەمە پرسم لەگەڵ هەڵکشانی تەمەنماندا ئێسکەکانمان لاوازتر دەبن هەندێک جار هەندێک کێشە و گرفتی تر بەسەر ئێسکەکانماندا دێن. بەرزبوونەوەی تەمەن هیچ هۆکارێکە یاخود بە هۆکارێکدا دەنرێت بۆی ئازار لە جومگەدا دروست بکات بە تایبەتی جومگەی حەوز؟ بەڵێ بەپێی توێژینەوەکان کە کراوە زۆربەی زۆری نەخۆشەکان تەمەنیان لە 47 ساڵ بەرەو سەرەوەن کەواتە مانای وایە ئەم نەخۆشیە لە خوار 47 ساڵ و ڕێژەیەکی زۆر زۆر کەمی هەیە بۆیە ئەمەش ڕاستەوخۆ پەیوەندی هەیە بە هەڵکشانی تەمەنەوە تۆ پێی هەڵکشانی تەمەن لە ئافرەتانە گۆڕانکاری هۆرمۆنی لە لەشیانە ڕووەیە ئەم گۆڕانکاریانە هۆرمۆنە بە شێوەیەکی سلبی لە دوای ئەوەی کە ئەچنە مەرحەلەی نائومێدیەوە کە پەستانی سوڕی مانگانەیە ئەمە واکا کە لە ئێسکەکانیانە. حاڵەتێکی ئەوە بێت کە ڕێژەی کالیسۆم لە ناو ئێسکەکانیانە کەم بێتەوە و تووشی ئێسکە نەرمە ببن، لەبەرئەوە خانمان بە تایبەتی لە دوای تەمەنی 45 ساڵانەوە تووشی حاڵەتی داخورانی ئێسک و سەوفانی ناوچەی حەوزە بن. بەڵێ زۆر باس لە هەبوونی ئازار دەکەن کە بە ڕژێکی زۆر ئازارەکەیان زۆرە لە جومگەی حەوزدا. من بزانم ئێمە باسمان لە هۆکارەکان کرد کە بۆچی دەگەڕێتەوە بەڵام ئایا هیچ هەیە کە بتوانێت ئەو ئازارە بشکێنێت وەکو پسپۆڕەکەی ئێوەش کە لە بواری ئازاری درێژخایەن و ئازار شکێندایە دەکرێت ئازارەکە کەم بکرێتەوە؟ بەڵێ ئەتوان بڵێم خۆشبەختانە نەخۆشی سەوەفانی جومگەی حەوز کە هەرە باوترین نەخۆشەکانە کە تووشە بێ 7.4 دانیشتوانی جیهان تووشە بێ بەڵام لەم 7.4 ئەتوانین بڵین لە سا 52 ئافرەتان و 37% ی پیاوان پێویست بە گۆڕینی جومگە ئەکا کەواتە ئەو ڕێژە زۆرەی تری کە ماوەتەوە زۆربەی زۆریان تەنها لە ڕێی بەکارهێنانی چارەسەرەوە چاکەبنەوە کەواتە ئەم نەخۆشە نەخۆشیی مەترسیدار نییە بەڵام ئەوەی کە گرنگە بەپێی قۆناغەکان چارەسەر بکرێ بەپێی قۆناغ بە قۆناغ و لەگەڵ یا ئەو کەسە ئەو ڕێنمانەی کە پزیشکەکە پێی ئەڵێ بۆ نمونە لە چۆنێتی ڕۆیشتن، لە چۆنێتی بەکارهێنانی چارەسەری سروشتی، لە چۆنێتی جۆرە وەرزشی تایبەتی، لە چۆنێتی ئیلتیزامکردن بە دابەزاندنی کێش کە من چەند زۆر تەئکید لەسەرە ماکەم وەکۆ کێش هۆکاری ڕاستەوخۆیە بۆ ئازاری ناوچەی حەوز زۆر نەخۆشەیە کە دوای دابەزاندنی کێشەکە ئەڵێ دکتۆر هیچ ئازارم نەماوە. کەواتە زۆر گرنگە ئەو کەسە ڕەچاوی هۆکارەکانی بکا، ڕەچاوی ڕێنمایەکان بکا و زۆربەی زۆری حاڵەتەکانیش خۆشبەختانە چارەسەرە بن و ئازاریان نامێنێت. باشە دکتۆر هەندێک جار ئازار لە جومگەی حەوزدا ئازاری درێژخایەن نییە ئازارێکی بۆ منە بۆ چەند کاتژمێرێک و دوای ئەوە نامێنێ ئەو شتێکی سروشتی یاخود ئەویش پێویست بە سەردانی ئەوە ئەوە نا پێویست ناکا گەر مەسەلەن کەسێک ئازارێکی دروست بێ لە وەکو وتمان لە جوڵەیەکی هەڵەوە یا لە حاڵەتێکی هەڵەوە ئەتوانێ چارەسەری ئازارشکێنی بەسیت بەکاربێنێ ئەگەر هاتوو چاک بوو پێویست ناکات سەردانی پزیشک ئەگەر ئازارەکە مایەوە ئەو کاتە ئەتوانێت سەردانی پزیشک بکات. دکتۆر لە قسەکانتدا ئاماژەت بە وەرزشیش کرد من دەمەوێت بپرسم هەندێک جۆر وەرزش هەیە ئەو overstretch ەی کە تۆ باست کرد و چ دەبێتە هۆکارێک بۆ ئازاری جومگە هەندێک جار هەندێک وەرزش وا دەخوازێ هەندێک جوڵە ئەنجام بدەن بەبێ ئەوەی خۆیان گەرم بکەن ئەم حاڵەتە تیاندا ڕوودەدات لە هەمان کاتدا دەمەوێت پرسیاری ئەوە بکەم وەرزشکردن ڕاستەخۆ یاخود ناڕاستەخۆ هۆکارە بۆ ئازار یاخود چارەسەرە؟ وەرزش ئەگەر بە شێوەیەکی تەندروست بکرێ چارەسەرە. یانی بەڵام بەبێ گەرم کردن گەر کەسێک outstretching بکا وەکو تۆ باست کرد ئەمە زەرەری پێگەێنێ وەک لەوەی کە کە سوودی پێ بگەێنێ لەبەرەوە زۆر گرنگە قۆناغ بە قۆناغ بێ گەرمکردن بێ وردە وردە مەرحەلە بە مەرحەلە تاکو بگاتە ئەو حەدەی کە بێ خۆی بیکا نەک بەبێ یان یەکسەر بێت و وەرزشێکی قورس بکا ئەمە بێگومان زیانی پێگەێنێ نەک سوودی پێ بگەێنێ. بەڵێ لە قسەکانت ئاماژە بۆ کرد کە بە تایبەت ئەوانەی لە تەمەنیان بەرەو سەرەوەیە تەمەنیان لە هەڵکشاندایە ئەگەر هەیە زیاتر تووشی ئەم ئازاری جومگەی حەوزەدا ببن دەکرێت بۆ منە لە تەمەنێکی کەمدا منداڵێک بە بۆنەی زەبر و لێدانەوە تووشی ئازاری جومگەی حەوز بێ بەڵام کاتی بێت و چارەسەر بێت بەڵام لە تەمەنی تردا کە بەرەو تەمەنی پێگەشتن دەڕوات ئازارەکە بێ بە درێژخایەن بۆی. بەپێی جۆری وەکو وتمان پێی جۆری ئازار ئەگەر هاتوو زەبرێکی بەرکەوتبێ زەبرەکە تەنها کوترانەوەیەک بێت تەنها ئازارێکی کەم بێت بۆ ناوچەی حەوزە ئەم ئازارە نابێت بە ئازاری درێژخایەن بەڵام ئەگەر هاتوو دوور بە ئەمە شکاوی بێت بۆ نمونە مناڵە زەبرێکی بەرکەوتووە شکاوێکی لە حەوزیا دروست کردووە ئەگەر هاتوو ئەمە بەپێی پێویست چارەسەر نەکرێ بە تاکید لە لە داهاتووشا کێشەی بۆ دروست دەکا و ئازاری بۆ دروست دەکا کەوتۆتە سەر بڕی ئەو زەبرەی کە بەڵام ئەگەر تەنها بەرکەوتنێک یا کەوتنێکی ئەتیادی بێ ئەم ئازارە چاک بێتەوە بۆ داهاتوو هیچ زەرەرێکی و هیچ ئازارێکی بۆ دروست ناکات. باشە دکتۆر گۆڕینی جومگەی حەوز زۆر جا کەسانێکی زۆر هەن کە ترسیان لەم نەشتەرگەریە هەیە جگە لە نەشتەرگەری چی ڕێگەیەکی زانستی هەیە یاخود پزیشکی هەیە یاخود سروشتی هەیە بۆ چارەسەرکردنی ئازار لەم جومگانەدا؟ بەڵێ وەکو وەکو باسمان کرد لە سا 52 ی ئافرەتان و لە سا 37 ی پیاوان پێویست بە گۆڕینی جومگە کەواتە ئەو ئەو ڕێژەی تری کە ماوەتەوە ئەتوانین بە چەند ڕێگایەکی زۆر زیاتر بتوانین چارەسەریان بکەین ڕێگاکان بریتە لە چی ڕێگایەکەم بریتە لە چارەسەر بە دەرمان بۆ نمونە ئەو کەسە ئازارشکێنی بەسیت یا دەرمانی دژە هەوکردن بەکارێنێ تا ڕادەیەکی زۆر ئازارەکەی کەمە بێتەوە دومین دومین ڕێگا وەرزشکردنە کە جۆرە وەرزشێکی تایبەتی هەیە بۆ بەهێزکردنی ماسولکەکانی ناوچەی حەوزە بۆ ئەوەی زەخت لەسەر جومگەی حەوزەکەی لابەرێت چونکە ئەم کەسە جومگەکەی تووشی داخوران بێ یا تووشی سەوفان بێ یاخود تووشی ڕۆماتیزم بۆ ئێمە چێکەین بەم جۆرە exercise انە ماسولکەکانی ئەم مەنتیقەیە بەهێز دەکەین بۆی زەختی سەر جومگەکە کەم بێتەوە. یەکێکی تر لە ڕێگاکان بریتیە لە چارەسەری سروشتی عیلاج تەبیعی کامی زۆر گرنگە چ جای بەهۆی لەوێ جوڵەی حەوزەکەی بۆ باش بکەن بۆ نمونە ینی stiffness واتە ڕەقبوونی چکە هەنێک جار ئەم نەخۆشانە مشکلیانەوەیە ئەڵێ دکتۆر ناتوانم گۆرەکانم لە پێکەم ئەژنۆم بۆ بەرز ناکرێتەوە. کەواتە زۆر گرنگە چارەسەری سروشتی بۆی بتوانن جوڵەی ناو جومگەکە و مرونەتی بۆ بگەڕێنەوە چونکە خۆی جومگانە تووشی stiffness واتە تووشی ڕەقبوون نەبێت کەواتە گەڕانەوەی مرونەت بۆ جومگەیە زۆر کەمە زۆرتر لە ڕێی چارەسەری سروشتی و لە ڕێی وەرزشکردنەوەیە ئەگەر هاتوو کەرسەکە گەشتە قۆناغێکی ترم کەسە بە ئازارشکێن چارەسەر نەبوو شەوان لەبەر ئازار خەوی لێ نەکەوت ڕۆشتنی زۆر زۆر کەم بۆوە ستایلی ژیانی زۆر تێکا نەیتوانی ئیش و کاری ڕۆژانی خۆی بکات ئەو کاتە ناچار ئێمە ئەگەینە مەرحەلەیەک ئەڵێم ئەم کەسە مەرحەلەیەکی کۆتاییەتی یان ئەو تابێ ئەم کەسە جومگەی حەوزەکەی بگۆڕێت یان ئەو تابێ ڕێگەیەکی بەدیلی بۆ بدۆزینەوە. گۆڕینی جومگەی حەوزەکە ئەوەیە زۆربەی زۆری نەخۆشەکان کە بۆیان ئەکرێت تا ڕادەیەکی باش سوودی لێ بینن و ئازاریان زۆر بە ڕێژەیەکی باش کەمە بێتەوە. لەگەڵ ئەوەیا بەڵام کۆمەڵێک ئێمە نەخۆشمان هەیە بەهۆی تەمەن یا بەهۆی کۆمەڵێک نەخۆشی زیاد زۆرە وەکو بۆ نمونە کەسەکە نەخۆشی زەخت و شەکرە و نەخۆشی دڵ و کۆمەڵێ نەخۆشی تری هەیە و کێشەی هەیە بۆ بەنج واتە ناتوانێ بەنج وەرگرێ بۆی و عەمەلیاتی بۆ بکرێ و ئازاری زۆرە وای لێ کەسەکە لەسەر عەرەبانەیە ناتوانێ چیتر بڕوا لەبەرئەوە ناچار ئەبێ بۆ ئەمانە ئێستا لە ڕێگایەکی تازە دۆزراوەتەوە بۆ چارەسەری ئازاری حەوز ئەم ڕێگای ئەتوانم بڵێم وەکو تەکنیک ڕێگایەکی تازەیە بەڵام پێشتر بەکار هاتووە سەرەتاکەی گەڕێتەوە بۆ ساڵی ئەویش بریتییە لە سووتاندن یاخود لاوازکردنی هەستەوەرە دەمارەکانی حەوز. لەبەروی ئەم کەسە وەکو جوڵە کێشەی نییە، بەڵام ئازارە وای لێدەکات نەتوانێت بڕوا. کە کەسەکە ئازاری نامێنێت، ڕۆشتنی باشە بێ، جوڵەی باشە بێ، هەڵسوکەوتی باشە بێ. ئەم چارەسەرە بۆ یەکەم جار لە ساڵی 1914 لە ڕێی نەشتەرگەرییەوە بۆ دەمارێکی ناوچەی حەوز کراوە کە ئەو کاتە دەمارە ڕەئیسیەکەیان بڕیوە. کەسەکە ئازاری نەماوە، بەڵام دوای سەیرەکەن لاوەزبوونی لە قاچیا دروست کردووە. دوای چەند ساڵێک ئەم چارەسەرە وەستاوە، دوای چەند ساڵێک هاتوون لە ساڵی 1975 جارێکی تر ئەم چارەسەریان بەکارهێناوە، بەڵام ئەم جارە چیان کردووە تەنها بەنجی مەوزوعیان بۆ کردووە تا ئەو کەسە ئەو دوو دەما چونکە ئێمە پێکهاتەی حەوز ئەگەر باسێکی توێکاریەکەی بکەین بە شێوەیەکی سەریع بە شێوەیەکی سەرەکی سێ دەمار هەیە کە هەستەوەری ناوچەی حەوزیان بەدەستە جومگەی حەوز دەماریشیان پێڵن obturator nerve دەمارێکیان پێڵن femoral nerve دەمارێکیان لە بەشی پشتەوە پێڵن sciatic nerve لە سایە 85 ی ئەو دوو دەمارەی یەکەمە کە بەشی پێشی حەوز و دیوی لا هەستەوەری ئەو ناوچەیە کۆنترۆڵەکە و کەپسولی جومگەکە واتە ئەو ئەو غیلافەی کە جومگەکەی بەدەستە زیاتر لە ڕێی ئەم دوو دەمارەوەی بۆیە تەنها بە کپکردنی ئەو دوو دەمارە لە سای 85 ی ئازارەکانی ناوچەی حەوز چارەسەرەکرێت بۆیە ئێستا لە جیهانا هاتوون بەپێی ئەو دراساتانەی کە کردوویانە لەسەر تەرکیز دەکەنە سەر ئەو دوو دەمارە. ئەم چارەسەرە تازەیە چییە؟ ئەم چارەسەرە تازەیە بریتییە لە کپکردنەوە یاخود سوتاندنی هەستەوەری ئەو دەمارە، چونکە ئەم دەمارە دەماری ڕەئیسییە کە جوڵەی قاچ لەگەڵ جوڵەی ڕانی بەدەستە، واتە ئەم دەمارە ناکرێت بە تەواوەتی کپ بکرێتەوە چونکە ئەو کەسەکە ناتوانێت لەسەری بڕوا. کەواتە ئێستا ئەم دەمارە تەنها ئەو بەشەی یاخود بەشێک لەم دەمارە، بەشە هەستەوەرەکەی چی لێکرێت بە لەڕێی ئەم تەکنیکە تازەیەوە چۆنە؟ یەکەم جار نەخۆشەکە لەژێر فلۆرۆسکۆپا ئەو دەمارە هەستەوەری بۆ بەنج دەکرێ واتە ئەم بەنجکردنە بۆ ماوەی چوار بۆ شەش سەعاتە من بە نەخۆشەکان ئەڵێم ئەڵێم من ئەمەت بۆ کەم ئەمە وەکو بۆ دوو هۆکار بۆ دەکەم یەکەمی شت بۆی بزانیم سوود لە چارەسەرەکە وەرەگریت کە ئێمە بین ئەم دەمارەی کە ئێستا سڕمان کردووە دواتر بۆت کپ بکەینەوە چونکە گەر بێت و بەمە ئازارەکەی تۆ لە سایە 80 کەم نەبێتەوە ئێمە ئەو چارەسەری دووەمیت بۆ ناکەین یەک سوودی نابێت. بەڵێ دووەمیش 100% دڵنیا بینەوە کە هۆکاری ئازارەکە جومگەی حەوزەکەیە هی شوێنێکی تر نییە هاتووە بۆ ناو حەوزەکەی چونکە ئێمە گەر هۆکارەکەی هی شوێنێکی تر بێ ئازارەکەی ناڕوات ئەمە زۆر گرنگە بۆ ئێمە دووش ئەگەر هاتوو ئازارەکەی بەو بەنجکردنە یاخود بەو نەڕوات پێویست ناکە ئێمە چارەسەری دووەمی بکەین چونکە سوودی لێ نابینێ چارەسەرەکە من بۆ خۆشبەختانە بۆ نەخۆشم کردووە پێشتر زۆر ینی بە شەلین ڕۆشتووە لەسەر ئەوە بەڵام دوای ئەوەی کە بۆمان بەنج کردووە لە خیلانی نیو ساعتە نەخۆشەکە ڕۆشتنی زۆر زۆر باش وتیتی دکتۆر هەست بە هیچ ئازارێک ناکەم هەست بە هیچ ناڕەحەتێک ناکەم دوای ئەوە قۆناغی دووەم لە دوای هەفتەیەک لەمە ئێمە ئینجا پلان بۆ نەخۆشەکە دائەنین ئەو کاتە لەژێر دووبار لەژێر ئەشعەی ملەوەنا بە بەڕێی جیهازی تایبەتی بە پێی کە پێڵن لەرەلەری گەرمی تردد حراری ئەچینە سەر ئەو دەمارە فەحسەکەین ئەیدۆزینەوە یەک ئینجا دەمارەکەی بۆ کپەکەینەوە کە دەمارەکەی بۆ کپەکەین ئەوەش بەپێی ئەو توێژینەوانی کە کراوە لە جیهانە گەورترین توێژینە ئەوەیە کە هەشت ساڵ متابعەی نەخۆشەکانیان کردووە بۆ 131 نەخۆشیان کردووە لەم 131 نەخۆشە نزیکەی 110 کەسیان هەتاکو دوو ساڵ هیچ ئازارێکی نەبووە یعنی دەتوان بڵێم لە سایە 80 بەرەو سەریان لە سایە 32 یان هەتاکو هەشت ساڵ ئازاریان نەبووە. کە ئەمە شتێکی ڕێژەیەکی سەرکەوتنی زۆر زۆر باش لەبەرئەوە ئەمە ئەم چارەسەرە بەداخەوە بۆ هەموو کەسێک نابێ من ئەوانەی کە تەمەنیان گەنج بێ زیاتر تەرجیعیانەکەم بیگۆڕن ئەگەر هیچ کێشەیەکیان نەبێ بەڵام کەسێک ئەگەر هاتوو هۆکاری بەهۆی نەخۆشی درێژخایەنی زۆری هەبێ بەهۆی زەخت بەهۆی شەکرە بەهۆی نەخۆشیەکانی ترەوە یا بەهۆی جۆرەکەی جۆری شێرپەنجەیی بێت کە ناکرێ ئەم جومگەیە لاش لاشی بەری شێرپەنجەکە هەرێمێنێ یاخود زۆر لە لەشە بڵاو بۆتەوە ئەم گروپی نەخۆشانە زۆر سوودی لێبینن و زۆر کاریگەرە بۆیان. بەڵێ ئەو نەخۆشەی کە نەشتەرگەری بۆ ئەنجام ئەدرێت پاش چەندێک ئەتوانێت بگەڕێتەوە سەر کاروباری ژیانی خۆی و ئاسایی تەعامول بکا؟ ئەوەی کە بە ڕێگای نەشتەرگەری گۆڕین یان بە ڕێگەی کپکردنی دەمارەکان؟ ئەوەی کە گۆڕینی حەوزی بۆ ئەنجام دەدرێت پاشان ئەوی تریشانمان بۆ باس بکەی. بەڵێ ئەوەی ئەوەی گۆڕینی حەوزەکە ئەوە زیاتر پسپۆڕی دکتۆری ئێسک و شکاویەکانە بەڵام لە ماوەیەکی کەمە لە دوای یەک دوو ڕۆژی تر وردە وردە دەست دەکەن بە عیلاج تەبیعی وردە وردە ئەبێ بڕۆن لەسەری و نا ئەبێ بگەڕێنەوە سەر حەیاتی ئاسایی خۆیان بەڵام ئیشی قورس نەکەن و دوایەوە وردە وردە بەپێی ڕێنمایی پزیشکەکەی خۆی پێی ئەڵێ ئەم جوڵەیە ئەم ئەمانە ڕێگە پێدراو ئەمانە ڕێگە پێدراو نییە بۆ جەناب بەڵام بە نسبەت ئەوەی منەوە کە لە ڕێی تەرەدودی حەراریەوە بۆیانەکەی ئێمە لە دوای سەعاتێک بە نەخۆشەکان دەڵێین هەستە بڕۆ لەسەری واتە کەوتنی ناو جێگای ناوێت چونکە ئێمە هیچ دەستکاری ئێسک یاخود دەستکاری ماسولکە یاخود دەستکاری بەستەرە شانەکانی ناوەوەی ناکەین تەنها هەستەوەرەکانی بۆ کپەکەینەوە بۆ چارەسەرەکەین لەبەرئەوەی نەخۆشەکە دوای سەعاتێک ئەتوانێت لەسەری بڕوات و دوای سەعاتێک ئەتوانێت خەستەخانە بەجێ بێڵێ پێویست بە مانەوە ناکات. باشە دکتۆر باست لە حاڵەتێک کردبوو کە پێویستی بە گۆڕینی نەشتەرگەری جومگەی حەوز بوو بەڵام بە ڕێگەی تر چارەسەر کرا دەتوانی باسێکی ئەومان بۆ بکەیت؟ بەڵێ ئێمە ئەو نەخۆشانەی کە پێویست بە گۆڕینی چارەسەری حەوز بکە ئەمە وتمان قۆناغە کۆتاییەکانە واتە لە قۆناغە بیدایەتەکانە پێویست ناکە نەخۆشەکە قۆناغی یەکەم یاخود قۆناغی دووەم بێت هیچ پێویست ناکە جومگەی حەوزی بگۆڕێت لەبەرەوە بەڵام گەر گاتە کۆتا قۆناغەکان کەیترۆک وتمان ئازارێک کە شەوان خەبەری بکاتەوە ئازارێک نەتوانێت لەسەری بڕوا ئازارێ ڕقبوونی جومگەکەی بۆ دروستکە ئازارێک ئیتر بە هیچ چارەسەر نەکرێ ئەمەیە کە پێویست بە گۆڕینەکە یانی ئازارەکە کەسەکە بیانی ستایلی ژیانی کەسەکەی تێگەیات و ژیانی ناخۆشەکە لەبەر ناچار ئەبێ چارەسەری بکە ئەم جۆریان ئەوە بوو کە نەخۆشەکە هات بۆ لای من و بینیم پێم وتم تۆ پێویستت بە گۆڕینی جومگەیە وتی من دکتۆر من ئەو نەشتەرگەریە ناکەم لەبەرەوەی ئەترسم پێم وتم بڕۆ بیکە بۆچی ئەترسیت ینی ئەمە نەشتەرگەریەکە و زۆر لە نەخۆشەکانی تیش کردویان وتی من لە دەرەنجامەکەی ترسم ئەترسم باش نەبم لەبەرەوە خۆی ئیلحاحی زۆر کرد لەسەر داواکاری خۆی چ ئێمە ئەگەر هات و نەخۆشێکیش بۆ نمونە ئەتوانین وەکو بەدیلێکەوە بەکاربین بەڵام بە نەخۆشەکان بڵێن گۆڕینی جومگە بۆ 15 ساڵە واتە ماوەی کاریگەری گۆڕینی جومگەی حەوز بۆ ماوەی 15 هەتاکو 20 ساڵ کاریگەری ئەمێنێتەوە لەو شوێنە لەوانەیە دیسان ئازاری بۆ دروست دەکات. من بە نەخۆشەکەم وتم ئێمە بۆت بکەین لە دوو ساڵ کاریگەری بەرەو سەرە. لەوانەیە دوو ساڵ بێت لەوانەیە زیاتر بێت. لەبەرئەوە پێویستە ئەو دکتۆری کەو چارەسەرەکە بە نەخۆشەکە بڵێت بڵێ من چارەسەری هەستەوەری دەمارەکانێ بۆکەم بەقەر چارەسەری گۆڕینی جومگەکە ماوەکەی دوور و درێژ نییە. ئەبێت نەخۆشەکان بەرچاویان ڕوون بێت و بزانن چونکە ئەمە بەدیلی گۆڕینی جومگەکە نییە تەنها ئەمە بۆ چەند حاڵەتێکی تایبەتی ئەکرێ. ئەگەر هاتوو نەخۆشەکە وەک وتمان تەحەمولی بەنج و تەحەمولی نەشتەرگەریکردن یاخود خۆی نەیەوێت بیکات قەناعەتی بۆ هەبێ بڵێ من قەیچەکە دکتۆر دوو ساڵ جارێ سێ ساڵ جارێ بۆم بکە لە بری ئەوە باشترە لەوەی کە جومگەی حەوزەکەم بگۆڕم ئەمە کەوتۆتە سەر ئیختیاری نەخۆشەکە بەڵام ئەبێ ئەو پزیشکە شتەکان بۆ نەخۆشەکان ڕوون کاتەوە و تێی بگەیەنێ کە ئەمەیان مدەکەی دوور و درێژترە بۆیە ئێمە دایمەن ئەڵێن ئەو نەخۆشانەی کە تەمەنیان گەنجە بۆ نمونە کەسەکە تەمەنی 55 ساڵ و 50 ساڵە ئەڵێم جومگەی حەوزەکە بگۆڕە چونکە کەسەکە لەوانەیە خوا تەمەنی بە 70 ساڵ و زیاتر بژی بەڵام کەسێک ئەگەر بێت و تەمەنی 70 ساڵ و بەرەو سەر بێ ئێمە توانین لە بری گۆڕینی نەشتەرگەریەکە ئەوەی لەوانەیە لە ژیانە پێویست کات جارێکی تر یا دوو جار بیکات بە هەمووی بەڵام کەسێکە تەمەنی کەم بێت لەوانەیە چەند جارێک پێویست کات دووبارەی کاتەوە بۆیە دایمەن من ئامۆژگاریان ئەکەم کە ئەگەر بتوانن بیگۆڕن باشترە. بەڵێ ئەمێت باس لەو چارەسەرە سروشتیانەمان بۆ بکەیت کە دەکرێت بۆ نەخۆشەکە ئەنجام بدرێت بەپێی ڕاهێنانی تایبەت بۆی دەکرێت لە ڕێگەی پزیشکە ئەو ڕاهێنانە تایبەتانە بۆی ئەنووسرێت بەپێی نەخۆشەکەش ئەگۆڕێ؟ ئێمە ڕاهێنانی ڕاهێنانی سروشتی یاخود چارەسەری سروشتی کە بۆ نەخۆشەکان ئەکەین ئێمە بە شێوەیەکی گشتی نەخۆشەکان ئەنێرین بۆ لای ڕاهێنراو یاخود پزیشکی تایبەتی چارەسەری سروشتی چکە جۆرەتی چارەسەری سروشتەکە ئەو پسپۆڕیەکی تایبەتە ئەبێت دکتۆری چارەسەری سروشتەکە بۆ یاخود کارمەندی ستافی چارەسەری سروشتەکە بۆ نەخۆشەکەەکە بەڵام ئێمە بۆیان ئەنووسین ئێمە چارەسەری سروشتیمان هەیە بۆ ئەم حاڵەتە ئەوانیش بەپێی. تایبەتمەندی حاڵەتەکە چارەسەری سروشتەکە بۆ نەخۆشەکە باشە دکتۆر لەم هەموو چارەسەری کە باست کرد لە کام چارەسەریاندا زیاتر ئەگەری توشبوونی گرفت هەیە بۆ نەخۆشەکە یاخود بۆ ئێوە دیارترین ئەو گرفتانە چیە کە ڕووبەڕووی هەریەک لە ئێوە لە نەخۆشەکەش دەبێتەوە؟ وەکو گرفت وەکو مزاعفات هەموو هەموو نەشتەرگەریەک یاخۆ هەموو عملیاتێک مزاعفات هەیە بەپێی چارەسەری خۆی جا چ جای مزاعفاتی گۆڕینی جومگەی حەوزەکە بێت چ جای ئەوە بێت کە بەبێ نەشتەرگەری ئەکرێت هەردووکیان مزاعفاتی خۆیان هەیە بێگومان بۆ نمونە گۆڕینی نەشتەرگەری حەوزەکە لە باوترین مزاعفاتەکانی ئازارە نەخۆشەکە جومگەی حەوزی بۆ گۆڕاوە بەڵام هەر ئازاری هەیە دوایەوە هەوکردنە ئەو جومگەی حەوزە تووشی التهاب بێت لەبەرئەوەی هەندێک جار لەوانەیە پێویست کات دەری بێن و بیگۆڕن و پاکی کەنەوە ئەمە ئەمە یەکێکە لەوانە ئەمانە کۆمەڵێک مزاعفاتی تریشمان هەیە کە ئەوە زیاتر پسپۆری دکتۆری نەشتەرگەریەکانە لەو مزاعفاتەنی کە لە ڕێی سووتانی هەسەوەری دەمارەکانەوە کرێت ئەمە توان بڵێم مزاعفاتێکی لە سا point یەک کەمتریشە چونکە ئێمە هیچ ناوەتا کردنەوەیکی گەورە بکەین لەو شوێنە ناوەتا بێجگە بیرم چوو لە مزاعفاتی نەشتەرگەریەکە مزاعفاتی بەنجەکە باسکەین کە ئەو کەسە بەنجی عام یاخود بەنجی نیو یەکرێت لەوانەیە ئەوش کۆمەڵێک کێشەی بۆ دروست کات جوانی دوایی بۆ هۆش هاتنەوە و تەسیری لەسەر دڵ و لەسەر شتەکانی تر بەڵام ئێمە بە بەنجی مۆزوعی بۆ یەکەین بەنجی مۆزوعەکە تەسیرەکەی تەنها بۆ ئەو شوێنەیە تەنها ئەو شوێنە سڕێ بێت و بۆ ماوەی چەند کاژێرێک و کاریگەرەکەی نامێنێ مزافاتەکەی زۆر زۆر کەمە بەڵام بەدەر نییە بێگومان هەموو نەشتەرگەریەک مزافاتی تێ بەڵام مزافاتەکانی بە شێوەیەکی گشتی ترسناک نین و ئەوە نییە کە ژیانی نەخۆشەکە بخاتە مەترسیەوە. بەڵێ کەواتە دەمەوێت پرسیاری ئەوە بکەم لە دوای ئەم مزاعەفاتانی کە تووشە بن ئێوە هیچ ڕێگە چارەسەرێکی تر دەگرنە بەر یاخود لەویادا بێ ئومێد دەبن و ئیتر نەخۆشەکار ئەو ئازاری هەر لەگەڵ ئەبێت؟ مزاعەفاتەکان بەپێی جۆری مزاعەفاتەکان بێگومان چارەسەریان بۆ کەین ئەگەر هاتوو بۆ ئەو کەسە ئێمە کە بۆیان بکەین وەکو وتم تەنها لەو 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 توێژینەوە گەورەی کە کراوە کە باسم کرد لە سا دەی نەخۆشەکان کە کاری هەستەوەری دەمارەکان بۆ کراوە ئازاریان هەبووە دوایەوە جەلسەی دووەمیان بۆ کراوە لەبەرەوە ئەکرێت کەسێک بە جەلسەی یەکەم ئازاری بمێنێ ئێمە جەلسەی دووەمی بۆ بکەین چونکە ئێمە لەبەرەوەی ئەمە حاڵەتێک نییە بڵێن وڵا ئێمە جومگەکەمان گۆڕیوە ناتوانین دەری بێنین و شتێکی تر بخێنەوە شوێنی نا ئێمە هەستەوەری دەمارەکەیە ئەو کارەمان بۆ کردو و ئەم هەستە دەورەمان سووتانەوە لەوانەیە لە سا پەنجای دەمارەکە کە بوو بێتەوە لە سا پەنجای مابێ ئازاری بۆ دروست کات توانین بە جەلسەی دووەم تەعویزی ئەوە بکەی کە لە جەلسەی یەکەما بۆ نەخۆشەکە بۆ نمونە لە نەکراوە و دەمارەکەی بە تەواتی بۆ کپ بکەیتەوە بە جەلسەی دووەم بە تەواتی کپ بێتەوە لەبەرەوە ئێمە ئەوە نییە بڵێن وەڵا نەخۆشەکە گەشت بگەینە حەدێک ئیتر نەتوانین هیچی بۆ بکەین نەخێر ئەتوانین جەلسەی داهاتووی بۆ بکەین تەنانەت ئەتوانین لە دوای دوو مانگ جەلسەی سێیەمیشی بۆ بکەین گەر هاتوو بە دووەمیش چاک نەبوو لەبەرەوە ڕێگایەک نییە بوەستی تیا ئەتوانی بەردەوام بیتایە و چارەسەری زیاتری بۆ بکەیت. باش گەر لێرەدا نەخۆشێک چارەسەریەکانی بۆ کرا تا چەند شێوازی دانیشتن پەیوەندی هەیە بەوەی کە ئەمە تووشی ئازاری جومگەی حەوزدا ببێت؟ دانیشتن بە شێوەیەکی گشتی ئێمە زۆر بە نەخۆشەکان دایمەن ئێمە ئەگەر بێت و جومگەیەک بمانەیە بە شێوەیەکی تەندروست بمێنێتەوە بێ بەردەوام مرونەتی تابێ واتە گەر بێت و دانیشتن بۆ ماوەیەکی زۆر بێ لەوانەیە بۆ جومگەیە زەرەری هەبێ بۆیە زۆر لە نەخۆشەکان ئەڵێ دکتۆر کە بەیانیان لە خەو هەڵەسم جومگەی حەوزم ڕەقە ڕەقە بێ ناتوانم بینوشتێنمەوە یا خەڵێ گە زۆر دانیشم و هەڵەستمەوە جومگەی حەوز کەواتە دایمەن ئەبێ ئێمە حەدێکی وەسەت بێڵینەوە لە بینی زۆر جوڵان نا لەگەڵ لەک زۆر دانیشتنا دایمە مرونەتێک لەناو جومگەکانەمانە هەبێ باشترە واتە دانیشتن ئەگەر بۆ ماوەیەکی دیر و دوور و درێژ بێ زەرەر بەم جومگەیە ئەگەیەنێ بەڵام ئەگەر هات و ماوەیەکی کەم بێ کاریگەریی ئەوتۆی نابێت لەسەر ئەو جومگەیە یاخود ئەزێتی نەکات. باشە دکتۆر ئاماژەت بۆ کرد پێویستە مرونەی تێدا بێ هەندێک جار نەخۆشەکان بەوەی هەندێک نەشتەرگەری یاخود بە هەر هۆکارێکی تر وا دەخوازێت ماوەیەکی زۆر زۆر لەسەر جێگە بمێنەوە دوای ماوەی چەند مانگێکیش لەوانەیە کاتێ هەڵدەستنەوە پێویستی بە ڕاهێنان هەیە بۆ ئەوەی بتوانێت دووبارە ئاسایی ڕێ بکات و تووشی ئازار لە جومگەکانیدا نەبێت؟ بەڵێ ئەوە ئەوە یەکێکە لە گرفتەکان کە من زۆر لە نەخۆشەکان سەردانیان کردووم ئەڵێ دکتۆر من هیچ عەیبم نەبووە بەڵام تووشی کۆرۆنا بووم دوو هەفتە لە جێگایە بووم ئێستا پشتم ئێشێ ئێستا ئەژنۆم ئێشێ ئێستا حەوزم ئێشێ کەواتە ئەم من پێڵم ئەڵێم لە جێگا کەوتی ئەڵێ بڵێ دکتۆر دوو هەفتە نەمتوانیوە بجوڵ کەواتە نەجوڵان بۆ ماوەیەکی دوور و درێژ یەکێکە لەو هۆکارانەی کە بێتە هۆی دروستبوونی ئازار لە جومگەکانە تا چ جا جومگەی پشت بێت تا چ جا جومگەی حەوز بێت تا چ جا جومگەی ئەژنۆکان بێت کەواتە ئەبێ ئەو کەسە لە دوای ئەوەوە وردە وردە بکەوێتەوە سەر جوڵە یانی نابێ ئەو کەسە بڵێ تر من ئازارم هەیە تاو دانیشە چۆی خراپترە بێ من هەمیشە من ڕێنمایی نەخۆشەکان ئەکەم ئەڵێم ئەڵێم هیچ کاتێک ئێوە. تەسلیم مەبن بە ئازار، ئازار واتان لێ بکات نەجوڵێن. بجوڵێ بە ئازارت هەبێ خۆی ئازارەکە وردە وردە تێیەپەڕێنی. نەک کە تۆ ئازارە بڵێ وەڵا ئیتر من جوڵە ناکەم لە شوێنی خۆم و ئیتر نابێت تەسلیم بێ بە ئازار. ئەمە زۆر زۆر گرنگە. و بە تاکید ڕاهێنانەوە لە دوای دابڕان لە ماوەیەکی زۆر یاخود نەجوڵە بۆ ماوەیەکی زۆر زۆر گرنگە بۆی ئەو دووبارە مرونەت و دووبارە جوڵە بگەڕێنێتەوە بۆ ئەو جومگانەی لەش چونکە ئەمە ئەگەر هاتوو جومگەیەک بۆ مدەیەکی زۆر جوڵەی تیا نەمێنێ وردە وردە تووشی ڕەقبوون ئەبێ بۆ نمونە ئێمە حاڵەتی وامان هەیە نەخۆشەکە دەست تێشکێ گەچی بۆ تێگرن دوای ئەوە کە گەچەکە لابن ئێسکەکە چاک بۆ شکایەکە بەڵام ئەمەی نانوشتێتەوە ناچارە بێ نێرین بۆ لای چارەسەری سروشتی چەند جەلسەیەک چارەسەری تا وردە وردە جوڵەی جومگەی ئانیشکەکەی بۆ گەڕێتەوە لەبەرەوە زۆر گرنگە دوای ئەوە کە چارەسەری سروشتی بکە نەخۆشەکە. بەڵێ دکتۆر لێرەوە دوا ڕێنمایی بتێ بیگەیەنی چیە بێت؟ دوا ڕێنمایی بۆ نەخۆشەکان بە تایبەتی لەسەر ئازاری ناوچەی حەوز و ئازاری جومگەی حەوزەوەیە کە زۆر گرنگە داوا دووارە لێرە ڕووی دەمەکەمە خانمان کە ئاگاداری کێشیان بن کێشی زیاتر چکای کێشی ستاندارد بۆ ئافرەت نابێت لە 65 کیلۆ زیاتر بێ بەڕاستی ئەگەر هاتوو لە 65 کیلۆ زیاتر بێ لەسەر حسابی جومگەی حەوز پشت و جومگەی ئەژنۆکانی بێ لەبەرەوە زۆر گرنگە من لێرەوە دووبارە ئەیڵێمەوە ڕۆشتن بە پێ ستایلی خواردن بگۆڕن ڕۆشتن بە پێ ڕۆژانە لانی کەم نیو سەعات یاخود 5000 step زۆر گرنگە لەگەڵیشا کۆنترۆڵکردنی کێش ئەم سێشتە زۆر زۆر گرنگە بۆی جومگەیەکی تەندروست و لەشێکی تەندروستیان هەبێت. بەڵێ دکتۆر بڵند گۆران تاڵەبانی پسپۆری چارەسەری ئازاری درێژخایەن سپاس بۆی زۆر لە پرۆگرامەکەمان بەشدار بووی سپاس بۆ گفتوگۆ. زۆر سپاس بۆ ئێوەش. بەڵێ هانا و چەندێکی کورت وەرەگرین خۆشەویستان دواتر ئەمن هانا دەگەڕێینەوە لاتان.